سلۆ هاوڕێیان، بەخێر بێنەوە بۆ ڤیدیۆیەکی تر. ئەم جارە خۆم reaction ی ڤیدیۆکان دەکەم. سەبای تەمە پشقل کەناڵەکەمان داگیرکە، ئەنی پشقل بۆ بەشەرەی بێت کەناڵم داگیرکە. بەخێن سلۆ جەماعەت، چۆن باشە؟ بەخێر بێن بۆ ڤیدیۆکی تر لە channel ی پشقل کینگ. نا، مەبەست کینگ. چییە؟ مەبەست کینگ. Okay، وەکوتم لە ڤیدیۆکەی پێشوو کە ڤیدیۆکەی پێشوو کردم، قەسفی YouTuber ەکان بوو لەسەر من. Okay، ئەم جاریان part ی دووە، بزانین خەڵک و YouTuber ەکان هەم بە قەسف هەم بە وەسف باسی منەکەن چۆن. Okay، ئێمە reaction ی بۆ ئەەکەین و review یانەکەین. یێتە جەماعەت، ئەمە یوتیوبە، خۆتان زان ئەمە یوتیوبە. باشە، لێرە search لە بۆ ناوی خۆم دەکەم، ینی وەکوتم ئەو ڤیدیۆیان لەسەر مەکرێت لەسەر بە title ی مەبەسکین خۆم ئەی دۆزمەوە. لێرە نووسی مەبەست کینگ. کینگ زان چیێنێ؟ مەبەست کینگ BTS، مەبەست کینگ ڕاب، مەبەست کینگ PUBG، مەبەست کینگ تیکتۆک، مەبەست کینگ ئۆمی TV، مەبەست کینگ سلااو بکە، مەبەست کینگ فۆرتنایت، مەبەست کینگ سایک، مەبەست کینگ کوردی ژناسی، مەبەست کینگ دانیالیک، مەبەست کینگ ڕاب PUBG، مەبەست کینگ سیمسیمی. Nice search، wow، خەڵک ئەو search ان ئەکەن، بژی. زۆر مهمە. That's my channel. وەکو دەزانن، don't forget subscribe my channel and hit the like button, smash the like button. ئەگە بمە YouTuber ێکی ئینگلیزیە دەبێ قسە دووبارانە بکەمەوە بەزی. Okay، لێرە فلتەر، لە بەش فلتەر، لێرە فلتەر بەشی upload date، ئەوەیان ئەو ڤیدیۆ نوێیانە پێشان دەکە لەسەر ئەو title ە کراوە. باشە، لەسەر search ئەو title ە کراوە. Wow، یەکەم ڤیدیۆ diss track ی پشقل هێنێتن کە لەسەر منی کردووە. سەیرمەکە، عمر ئیسماعیل، مەبەست کینگ ڤۆرتکس. یارەکەم نەرمونیانە، شیرینە، دڵی گەنجانە. ماڵی یار لای ماڵمانە، کوشتمی ئەو چاوە جوانە. بیبینم خەمم مەڕە، بێ ئەو من شەوم ناڕە. ئەم کوشتێ جوانێکی تۆ، بەرگە ناگرم نازی تۆ. نازی تۆ گۆرانێکی من و کاک عمر ئیسماعیلە کە بەجدی گۆرانێکە زۆر زۆر بەدڵە. ئەو لە channel ی خۆی دایناوە، بۆیە ئێستا هاتوتە پێشم سەیری ڤیدیۆیان ئەەکەم. بەزدی ئیشکردن لەگەڵ کاک عمر ینی جێ شانازیە، چونکە کەسێکی بەهرەمەندە، کەسێکی شارەزایە، کەسێکی زیرەکە و ینی پێم خۆشە دایمە ئیش لەگەڵ ئەو بکەم، بە تایبەتی ئیشی ڕاپ و گۆرانی و مۆسیقاوشتانە زۆر زۆر زیرەکە. ئەوە بە تەنیا خۆشمان نەمان بوو، ینی من و کاک عمر نەبووی، کاکە ڤۆرتێکسیش بوو، ئەویش دەنگێکی خۆشی یان سەیریکەن لێرە. یارم بەنازە، بیاڵم هەناسە، تۆ کلیلی دڵی منش قاسە. دەمێکە تامەزرۆ بۆ ماچوو بۆ پیاسە، دوورمە بەلێم، دوورەمە بەلێم. بۆ یەک نیگای تۆ دەمێکە چاوەڕێم، بۆ یەک نیگای تۆ دەمێکە من چاوەڕێم. چاوەڕێم. یێ، بەجدی دەنگی خۆشە. کاکە ئەحمەدیش بە ناسراوە ڤۆرتێکس، ئەویش دەنگێکی باشیە، دەنگی خۆشیە. نای کەناڵیش ئەویش بە ناوی ئەحمەد ڤۆرتێکسە. هەوڵدەمە لینکەکەی دانم گە دۆزیمەوە. ئەم بەرهەمە کۆتا بەرهەمی منە وەک عمر ئیسماعیل. وازهێنانی یەکجاریم لە کاری ڕاپ و گۆرانی ڕاگەیاندووە لە مانگی 3. کاک عمر وازهێنا لە ڕاپ و گۆرانی و ئیتر لە هونەر. هەم پێم خۆش بوو هەم پێم ناخۆش بوو. لەبەر چ پێم خۆش بوو؟ لەبەر ئەوەی گوناحە خۆت ماندوو بکەی بۆ هەندێک کەس کە قەدری ئیشەکەت نازانن. گوناحە بەجدی ئیش بۆ هەندێک بینەر بکەی کە بینەرەکان بە جۆرێکی تر لێ تێدەگەن. و بۆ پێم ناخۆش بوو کە وازیهێنا، لەبەرەوەی کەسێکی بەهرەمەندە، کەسێکی بەهرەدارە لە مۆسیقا و ڕاپ و text و ئاواز، زۆر زۆر شارەزایە، کەسێکە تێیدا هەیە. من لە خۆمەوە ڤیدیۆش لەگە کەسێک ناکەم یاخود ئیش لەگە کەسێک ناکەم کە نەزانم بای چەندە، کە نەزانم چی پێ چی پێ نییە، کە کەسێکی چۆنە. هەتا ئێستا گە ڤیدیۆم کرد بێت، هەر کەسێکی تێدا بوو لە channel ەکەم، کەسێکی تایبەت بووە لە لای من. تێدەگەن؟ دەڵێ ئەوە هیچت پێ نییە، نازانم چی، زۆر شتی پێیە، بەڵام وەکو پشگیری نییە. لەبەر ئەوەش پێم ناخۆش بوو، چونکە عمر ئیسماعیلێکی تر دووبارە نابێتەوە. ئیتر چاوەڕێین زانین چی تر شوێن عمر ئیسماعیل دەگرێتەوە. کەس باوەڕ ناکەم. کەسێکتان لەدەست خۆتاندا کە نابوو، ڕۆژ بە ڕۆژ کەسانی تریش لەدەست دەدەین، خەمتان نەبێت. ئەینا با لە دەستی دەین، کێشە نییە، بەس ئێوە وەرن شوێنیان بگرنەوە. ئەگەر ئەزان لینکی ئەو ڕاپەشم لە description داناوە، لایکم کرد، subscribe شم کردووە. قەسف کراین مەبەست کینگ. قەسف کراین قەسف کراین. سنیۆریتی بەرهەم پتڵق پتڵق. ها ها وەسە دوبارە سەیری کەمەوە. سنیۆریتی بەرهەم پتڵق پتڵق. فچلق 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 ئەو بزانم چەکە لە کوێ دەرێنێ. سنیۆریتی بەرهەم پتڵق پتڵق. سنیۆریتی بەرهەم پتڵق پتڵق. مەبەست کینگ فچلق فچلق. شەڕەکە دەستی پێکرد. وەلای بەخۆت ڕاست شەڕەکە دەستی پێکرد چۆ پەبجی. خود سویە ئەبینم مەبەستی قەسفی منی کردیا بەیەجا. ها من قەسفی ئەوم کردووە؟ تەماشا ڤیدیۆکە بکەین داخۆ چی گۆتیا باوکی مەبەستیش ببینە سایەق تەیارە. تخوا لە سایەق تەیاری دەچم. ئا پێ دەچم تا ڕاست. بعد پێک و تەماشا ڤیدیۆکێکین بزانین کوی ئەمە قەسف کردیا. جێ تێ بوو؟ نا. ئەمە تووڕەیش. ئەمن یوتوبەر نیمە؟ ئەتی وەڵای مهمە من قەسفیشم کردی ئاگام لێ نییە وەڵای زۆر زۆر مهمە. ئەو قسەت لێ نەچی. هێ چێ دەچیت؟ دەرێ جێ حوشتریە. ئەوێ سێتەی. کاتێ قسەت پێ نامێنێ قسە بکەی. جێ حوشتری ئۆ مای گاد واو نایس. ها بە قوربانی هەر سێتەی متکە. ناکەم. یوتیوبەر هەن بەس یوتیوبەر بەس بۆ یوتیوب تۆ دەکەی ها بۆ بۆ بۆ. واو ساوند ئیفێکتەکەشی بەکارێنا واو. ستەم مەبەست سارەتەکەم تەماشا وشکە. یعنی قەسفشمان ئەکاتەوە واو قەسفم کرد قەسفشم ئەکات. پەیامی من لە بۆ پەیامی من لە بۆ پەیامی هەرە من مابوو پەیامی بوو. من لە بۆ پەیامی من لە بۆ پەیامی من لە بۆ کاک پەیامە. پەیامی من لە بۆ پەیامی من لە بۆ. سنیۆریتی بەرهەمی کە بەڕاستی یوتیوبی داگیر کردیە مەجال نادا کە یانی گەنجانی کوردستان. نا سوپاس سوپاس برام یانی ئەم زانی قسەی غەڵەت ئەکەی بژی. مەبەست زانی گەم تۆ ڕەبم چەکەم چ؟ سەرێویەکەم. ئێ ئەی دوای بۆین دەکەی؟ ئەجا زانی چ شەکەم؟ چ؟ ئەوی لە خۆمەتم. ئەجا دوایش ڕۆم. دوایش دوم چای لە شۆم دێمەوە. ئەوێکەم. دایمە گە تووڕە بم چیەکەم؟ چێ زانێت چیەکەم؟ دەی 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 لە کۆمێنت زوو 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 خەڵک ئەزانێت تاکیدم ئەزان هەندێکتان. ئەزان چیەکەم؟ بوانەکە هێنم. بە سپۆنسەری و بوانە ناویشی دەشارمەوە چونکە سپۆنسەر نییە. بۆن لە خۆم دەدەم. بەڵێ. بۆن لە خۆم دەدەم. تر زەمت تووڕم. زۆرم لێدا. هیچ فکری پێ نەمایە دێت ڤیدیۆ لەسەرم نەکا. شێرەکە یوتیوب. بەخوا دەستم بەر ڤیدیۆکەت کرد نەمزانی ناوی نووسیت تایتل مەبەست کینگ سێکە ها هاوەتە نووسیت مەبەست کینگ ئێمە چ بکەم؟ ڕاستە نامەت نهات وتە مەبەست کینگە زین سەرێ. نەمزانی ئەمزانی لە ڕێگەی شتە قسەم ناکەی ببورە سەرت بەرهەم شاز یوتیوبەرە ئێ بەخوا لە بینی دوو کەوانە. ئەچە خۆشمان لە بینی دوو کەوانە کوڕە لە بینی سێ کەوانەش ڕێزی خوشکێزی ئایا قسەکەم برای ئەزیزی دڵی من دڵ. هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بیت و لایک و سەبسکرایب بکەن چونکە بەڕاستی سەبسکرایب پێویستە یعنی ئیلا دەبی ڤیدیۆ لەسەر مەبەست بکەم هەرچی سەبسکرایبە فڕی ڤیدیۆم لەسەر مەبەست کرد یەکەمین ڤیدیۆم سەبسکرایبم پێ زیاد کرد یعنی لۆ لۆ ئیلا دەبی قسەیان پێ برێم. ئەو یعنی قسەش پێ گوتیم ئەی جەماعە ڤیدیۆ زۆر مهم بوو من قەسفم کرد قەسفی کردمەوە و دوای ئەوەی کە قەسفی کردمەوە داوای لێبردنیشم کرد. واو ئەمە عەسرە سورعەیە ئەمە بۆیە پێ ئەڵێن عەسرە سورعە من لێرە دانیشتم ئاگەم لە هیچ نییە هەموو شتێکم کرد زۆر زۆر مهمە وەڵای کە ڤیدیۆکەش بکەین ئەڵ سەبسکرایب شێت چەناڵەکە ئەکەم بە زەنگۆڵەوەش دەی بە زەنگۆڵەوەش ئۆکەی. ئەل سلۆ سلۆ یو مەخلوقیە. ها وەسڵاوەکەشی دزیم. کرۆ ستایلی پرچشی دزیمە. کورە زۆر مهمە. سڵاو ئەل سڵاو تۆ عەیب نییە لەکەم ڤیدیۆکەی ئەو کەناڵی reaction ەکەین بۆ پۆستەکانی 5 دلار ئەل 5 دلار ئەوەی مەبەستین جۆ. Okay با لایکی ئەمەش بکەین. سەیریشم نەکردو بەس با لایک کەین. مهم بوو reaction بۆ 5 دلار کرد قەین مادەم ناوی 5 دلار تینە ئەوە مهمە. من 350 هەڵگرتووە. هەر کەس هەر یوتیوبەرێکیش بیەوێتن ڤیدیۆ بکات لەسەر 5 دلار با بیکاتن. 5 دلاری هەمووتانە خۆتان ڤیدیۆ لەسەر بکەن. 5 دلار is everywhere for everyone. کاتێ فێری دوو کەلیمە ئینگلیزی ئەبم مەبەست بناسە ئەو شایەت زانیاریە. بینەرانی کەناڵی دانیار نێت السلام علیکم. علیکم السلام. خێر بێنەوە بۆ دووبارە ڤیدیۆیەکی نوێ لە کەناڵەکەم. لەم ڤیدیۆیەدا باس لە یەکێک لە یوتوبەرە کوردەکان دەکەین ئەویش کە کاکە مەبەستە کە خاوەنی کەناڵی مەبەست کینگە. هەروەها لەم. جەماعەت ئەبینن جلی منی لەبەر کردووە بەس لێرە بەملی لەبەر کردووە دیارە زستانە بەڵام لێرە هاوینە لێرە هاوینە براڕۆ فش بوو بەڵام چی ئەزانین جیاوازەکە چیە دێ لێ قژم لوو لە چاوم جوان نییە ئەیلە بەڵام لێرە قژم خاوە نەشمیلەیە لەیلە. Subscribe ی کەناڵەکەمان بکە و زەنگۆڵە بەر چالاکە ئەگەر نەتکردووە، هەروە گەر تۆی بینەر ڤیدیۆکەت بەدڵ بوو لایک. Okay I will subscribe وەکو پشتگیری all بەس لایک ناکەم جارە وەستە. مەبەست کینگ واتە. ئۆ 5 دلار بژی. مەبەست بەهادین دانیشتوی شاری هەولێرە و لە ئێستادا تەمەنی 21 ساڵە. هەروەها مەبەست بەهادین خوێندکارە لە بەشی تەکنیکی میدیا سەر بە زانکۆی پۆلەتەکنیک و لە قۆناغی سێیەمدایە لە ئێستادا. ئەو ڤیدیۆیانەی کە کاکە مەبەست تا ئێستا کردوویەتی بریتییە لە ڤیدیۆی reaction و challenge و vlog و هەروەها پرسیار و وەڵام و هەروەها تاکە ڤیدیۆیەکیشی هەیە لە یوتوب ئەویش کە ڤیدیۆی roast ە. هەروەها لە دەمی خۆیەوە کاکە مەبەست دەڵێت ئامانجم لە ڤیدیۆکردن لە یوتوب پارە نەبووە و تەنها بۆ دڵخۆشکردنی بینەران و خەڵکی بووە. هەروەها. True story yes okay. کاکە مەبەست یەکێکە لەو یوتوبەرانەی کە خاوەنی گروپی خۆیەتی بە ناوی 5 دۆلارەوە کە لە ئێستادا ئەم ڤیدیۆی record دەکەین 35239 ئەندامی هەیە. لێرە نووسراوە 37000 ماشاءالله زیادی کرد. ئێستا 45000 subscribe ە sub subscribe 45000 member ە بەڵێ 45000 member ین ئێستا چم لایکەکەم پێش بەی تەواو بێت چونکە لەبەرەوەی باسی ئەل 5 دۆلارت کرد. وەها ئامانجی کاکە مەبەست لە دروستکردنی ئەو گروپە ئەوەیە کە پۆستەکان دەربارەی شتی کۆمیدیە و بۆ دڵخۆشکردنی ئەندامەکانێتی. خۆی پۆستەکان 5 دلار چۆنە کۆمیدی نییە هەم بڵێن کۆمیدی کۆمیدیانی بۆ نوعاکە باسیکی پۆستانی کە دەکرێت meme ە meme post ن باشە meme post ە meme پۆستەکە ینی وێنەیە یاخود ڤیدیۆیەکە بە شێوەی کۆمیدیە وەقت نووسین لەسەرەکرێ واتە ئەو بابەتانەن کە باون لە کۆمەلگا بە شێوەی کۆمیدیا رەخنەیان لە دەگیرێت باشە okay هەر ئەوە تر ئەوە meme ە باشە ئەوە ئیندە لێ بزانم ئەگەر ئەیزان زیاتر بینوسم یەکێک لەو بابەتانەی کە کاکە مەبەست زۆرترین کات ڤیدیۆی لەسەرەکات ئەویش ڤیدیۆی reaction ە و لە ناو ڤیدیۆکانیدا بڕگەیەک هەیە بە ناوی بڕگەی قەسفکردن. بڕگەی قەسفکردن چییە؟ لەم بڕگەیەدا کاکە مەبەست هەڵدەسێت بە قەسفکردنی کەسایەتیەک یاخود گروپێک یاخود گۆرانیبێژێک بۆ خۆشی بینەرەکان و لە سەرەتای ڤیدیۆکەشدا دەڵێت ئەم ڤیدیۆیە بۆ خۆشیە. هەروەها. Okay قەسفکردن ئەتەقە بەڵێ قەسفکردن ڕاستە بەڵام قەسفکردن لە سنووردایە واتە من ناچم بێم بە کەسە کەسەکە بێمە خوارەوە یاخود جنێوی پێ بم وەکو ئەوەی کە لە تیکتۆک و live ی فەیسبوک ئەو شتانە دەکرێت نا تەنها بۆ خۆشی و وەکو meme وایە باشە ڤیدیۆی meme ە باشە وەکو بڵێن ڤیدیۆی meme ە ڕخنەی لێگرم okay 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 ڕخنەی لێگرم وەکو بینەرێک سەیری ڤیدیۆکە ئەکەم و تر ئاوا ئەو شتە ئەو شتە هەر غەڵەت غەڵەتە من لەگەڵ شتانە نیمە خۆم ڕقم لەوەی کە ڤیدیۆ لەسەر کەسەشی تر بکەی لێی بدەی یاخود جنێوی پێ بدەی یاخود سوکایەتی پێ بکەی ئەوە زۆر زۆر هەڵەیانە. ئەو گوێی نەداوە بە ڕەخنەکان و بەردەوام بووە لەسەر کارەکەی و هەروەها بە وتەی خۆشی کاتێ ڤیدیۆ دروست دەکات ڕەچاوی ئەوە دەکات کە بینەرەکانی حەزیان لە چ جۆرە ڤیدیۆیەکە و چ بابەتێکیان پێ خۆشە ئەوە پۆست دەکات. ئەگە خۆی بڵێ گوێ بە ڕەخنە نادا نا ڕەخنە قبول دەکەم ڕەخنە وەردەگرم هەموو شێ خوێنمەوە بەڵام گوێ بە ڕەخنەی ڕوخێنەر نادەم مارەوەندەتەوە سەر ئیهمالی کە و خلاص. خۆت با خۆت خۆت باشتر ناسینێک ئەو بێت تۆ دروستکە خۆت خۆت دروستکە باشتر. ئامانج لە دروستکردنی ڤیدیۆکانی ئەوەیە خەڵک هۆشیار بکاتەوە و خەڵکی وا لێ بکات بابەتی زیاتر و بەرچاوڕوونی ببینن و هیچ کاتێک بێ ئومێد نەبن لە ژیان و لە ئامانجەکانیاندا، چونکە هەر کەسێک بۆ ئەوی بگا بە ئامانجەکەی. پێویستی بە هەوڵدانە. سپاس زۆر زۆر مەمنون I like this video. ڤیدیۆکە زۆر بەدڵ بوو بەجدی توانیم جوانتر خۆم بناسم. سپاس لایکی ڤیدیۆکەشم کرد و دەست خۆش بێتن ئینشاڵڵا تۆش ئەگەی بە ئامانجەکانت و ئەم جارە ئەتوانی بەوە بنووسین بە کوردی ئەینووسین مەبەست کینگ ئەبێت مەبەست کینگ ڕاپ مەبەست کینگ لە ئەستێرەکان ساکۆ مەبەست کینگ BTS ڕاپی مەبەست کینگ گۆرانی مەبەست کینگ مەبەست کینگ بناسە. ئۆ ناسانێت تر دەزانم مەبەست کینگ بۆ ناسە لە زۆربەی ڤیدیۆکانی وشەی slow بەکاردێنێ. Slow نا لە سەرەتای ڤیدیۆکان ئەم جارەم بەکارنێنە. مەبەست gang gang شلپ شلپ ئەوم بەکارنێنە. مەبەست موالید 99 کە دەکاتە 21 ئەوە ئێوە نایبینن ئێ 21 ساڵ. هەڵێ سەتەشتەشە زەن سەرافێ. مەبەست زەراف عەفو مەبەست کی خانی دوو چەناتریش. Okay I knew it. ئەو یەکەم لایک نەبووم بەداخەوە. Subscribe all. سوالی گرینگ پرسیار لە جیمین نو مەبەست کینگ. ئایا جیمین ARMY ە؟ ئا مەبەست کینگ و جیمین bias ەکەیەتی ئەو چیە؟ ساز کون باسن هەواڵێکی زەقمم پێ لەوانەشە شۆک بن. YouTuber ە سەرکەوتوو بەناوبانگی مەبەست کینگ من زوانە شتێکم لە channel ەکەی بینی تر نازانم ئێوە بینیتە یان نا. Channel ی تری هەیە یەکیان ناوی کینگ میوزیکە ئەوی تریشیان مەبەست زیرۆ. جا ڕسمی channel ی جیمینی داناوە. ئێ جا با شۆکتان بکەم و نەکەم. ئەوە چییە؟ خێرا لە comment ێکی پێشوو چی زانیوێتی بنووسێ شێتە بم. ئەم لە comment خەڵک چی نووسیوە؟ من queen و ARMY م لەبەر دڵی ئەوان دایناوە. گیانەکە مەبەست دوێنێ لە ماڵمان بوو چونکە خزمی ئێمەیە. What؟ پێم کە دیە ئەیە پێم گوت گوتم ئەوە بۆ ڤیدیۆت کرد قەسفی BTS کرد. ئەیش وتی ئۆ BTS ئەو شتانەی گوتم ئا وتی نازانم کەس تێناگە لێم من ئەسڵەن BTS م زۆر خۆشەوێ. وتی من قسەم بە fake ARMY ەکان وت چۆنە یەکەم dislike کەم. قەینا دەی like subscribe شیان کەم قەینا BTS ARMY بە زەنگۆڵ لێ نادەم حەزم زێنە زەنگۆڵێ نیە. Yes I know fake army. تا reaction لەسەر مەبەست کینگ. سڵاو هاوڕێیان دیسان هاتینەوە لاتان ئا مەبەستانی تەبعەن مەبەستانی تۆزێ مەبەستانی قسەی دەکەین بەڵێ. سەوتی نە. Slow slow برا slow. Slow dot هاتی نە وە ڤیدیۆ. ئەوە چیە من کێ وا قسە ئەکەم؟ هەر نیە. خۆ ناسکە حەلا خۆ ناسکە خۆ ئەم ناسکە. بۆی پێ دەگەن هەم یەک دەمە لە دیارە ئەو ڤیدیۆی دانیشتنە دەرە کەرە ڕەحەت مەبەستم جایک. بڵێم چی لەگەر ئەو نەفەرانە هیچ ناڵم حەقم بەیاندا نیە نە dislike دەکەم نە لایک و نە subscribe بەدڵی خۆت. ئەو چەند دەقەشە ڤیدیۆ؟ 17 دقە. وەرزە لەم 17 دقە دانیشی ئیشت نەبێتم بێ قسە بم بڵێ قسەی ناشرین ڤیدیۆ لەسەر بکەی ئەزە ڤیدیۆکەش قەینا ئەیکەی کێشەنی بیکەمان بەدڵی خۆت بەس بە قسەی ناشرین. هەنێ کەسە نازان ڤیدیۆش بکەن بە تامی فەیسبوک و تیکتۆک هاتوونەتە ناو یوتیوبەوە. کوردش تیکتۆک reaction ئەوە چییە؟ سلاو کوردستان Hey everyone how are you welcome back واو سلاو فێری سلاویان کردووە وە زۆر مهمە. Back to my channel. I hope you guys are enjoying all the videos that I'm putting on, bitch. Like, I'm like making videos because Yes, you making videos. Yes. I'm just that. Okay, so بۆیە. Today I'm gonna react to Kurdish TikToks. Some of you requested it and I feel like it's a good idea. Like some TikToks are like, but like, you know, I want to make something TikTok like, like, yep, yep, yep. I know, I feel you. I understand. Yes, it's a cringy here. Some TikTok videos is cringe here. Funny Kurdish TikToks. So let's go and watch it. Also, I'm looking pretty, and if you're looking Okay, I'm a سەیری cringe ەکان ناکە، سەیری funny ەکان ناکە. Okay. for more reactions, you got the channel, bitch. Period. So let's go and watch this. أنا أعتقد إن بسيري خو ما كان كوا، سيري من كوا. What is your TikTok, sir? Oh. You see, I feel like these ones are much better. ها؟ بەخوا تێنەگەیشتم لێوە چی گوت؟ I feel like these ones are much better. What? You see, I feel like these ones are much better. ها، تۆ لە سەر زاڵی شوێنێک بە better؟ ئەوە تێنەگەیشتم وەڵا. وتی من باشتر ئەزانم بیکەم؟ Girl, tere bina machina, machina. I like Indian music. I like that, I like that. Oh, okay, I like that one. واو جەماعەت من لەمە دوا reaction ەکانم واکەم باشە گەر reaction بۆ ڤیدیۆیەک کرد ئەو جەماعەت ئەوجی نەوزاد گۆرانی بێڵە چاوی توت کرد واو زۆر زۆر مهمە تر جەماعەت لەمە دوا reaction واکەم okay با لە comment شتێکی بۆ بنووسم بۆ ڤیدیۆ like subscribe always شتێکی بۆ ئەنووسم زانم ئێوەش بینووسم باشە یاڵا جەماعەتی king queen ەکان بۆی بنووسم زام ئەتوانم پێتان بکرێت بزانم ئەتوانم بیکەن لەو ڤیدیۆیە لە comment هەمووتان دەنووسن react to منم پشقلم ئا پشقل چۆنم بۆت okay please react to منم پشقلم هەمووتان لە comment بینوسن چەند کەس دەنووسێت react ی react ی گۆرانێکی پشقل بکەن باشە داکە Oh man, پشقلم wow and it's true. Thanks for this video bitch. Thank you. لۆ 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 نامەکەینە با ڕۆژ و ئەبن بەم ڕەمەزانە ئۆ بەلە چاو بەلە چاو بەلە چاو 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 لە ڕەنجی عەسر ئاڵێم ئاسانە نزیکی مەغریب ئەبمە عەرەبانە. لۆ نامەکەینە. دوور مەبە لێم تووڕە مەبە لێم. دوێنێ ڕەمەزان بوو استغفر الله وتیەوە. چی کاکە؟ وتمان چی بووە؟ جەژنە بەس کاکە جەژنی ڕەمەزانەی هاوار دوێنێ ڕەمەزان بوو دوێنێ یعنی ئەمڕۆ شەیتان بەر بوو لە مەتاراتەوە offer ەکانی کارا کردەوە کاک مەبەست یەک ئەوە دەزانم مەبە مۆنتاژکەی کردووە و کچ و شتەی داناوە مەبە استغفر الله کاکە ڕەمەزانە. ئێ کاکە ئەوە گۆرانەکە وایە ستایش وەسفی کچەکە وەسفی بە نازی کچەکە بچم کوڕ دابنێم ناز بکە یا بەس دیتانە؟ ئەرێ وەڵا کوڕیش هاتە ناوێ ئەوە چی ئێستا و کوڕ و couple ەکەی هات. کاکە هەز دەکەم حەزی لە کوڕە okay. ئەو دەنگە خۆشە ڕامە بەدێ دەنگی دەرێ compressor ە مێشکت دابا عومەرە بەتەنیا بدوودایە زۆر باشتر بوو. What دەنگی من ناخۆشە okay ئەوە شەوی خۆم نەموتۆ گۆرانی بێژم بەس گۆرانی وتوە ئەتیادی. لە ڕێگا دێینەوە ئەبارێ باران. ئەترسم لە دەنگی شریقەی بروسکەکانم پاقڵا خۆشە هەموو ئێواران تای گەرم و نۆکاو بەیانیان زۆر گەرمە و ئەسوتێ دەممان. ئەمە تۆ نی؟ وەنیە؟ ئەمە تۆی. لەگەڵ منش گۆران وتوە okay دەنگی من ناخۆشە بۆ دی لەگەڵ گۆرانی ئەڵێ بڵێ چی مردم بە دەنگی ئەوە تاکو چام کردووە قەیناکە گۆرانی گوتن هەر دەنگ نییە بەڵام کێشەکە ئەوەیە لەسەر ڕیتم و شت نەیەگوت ینی لەسەر tone ەکان تر ئەوە مشکلە بووە تاکو چاک کردووە کەر بووم بەدەستی دەنگی ئەوش بەمش بەدەنگی منش ئەڵێ compressor. Okay okay دەنگ تڕێلە. دژە مەبەستمان ڕاگەیاند ها what؟ زۆر جەماعەت بەخێر بێنەوە لە ڤیدیۆشکە ئەو ڤیدیۆ سەمەنە مەدە مەمەمە. واو ئیمە نیم زلۆ ئیمنە ئەڵێ زلۆ قەی ناکە زۆر مهمە سڵاوەکەی من ئەدزێ بەڵام بە version ێکی تازە لێزانی لێزانی. زۆر جەماعەت بەخێر بێنەوە لە ڤیدیۆشکە پرسم زۆر ناشرینە دەزانم. کە کەس باسی پرسی نەکردیە. بەدەست پێ کرد. ڤیدیۆ ڕۆمان گروپەکمان دانا بە ناوی داڕشی مین پۆست لەسە من دەکەن لەسەر شکلە جوانەکەی من. Wow nice شکل گروپی دانایە سەر شکلەکە زۆر زۆر جوانە زۆر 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 گروپی meme زۆر بووە. Wow هەردێک کە سەدەی گروپی دروستەکە. Wow ئەوەش nice دزی nice فکرە دزی عفو بژیە. Meme post مەسەکەن reaction ی لۆ دەکەم کۆمیدی بوو پێ دەکەنم کۆمیدی نەبوو دەگریم لە دیاری. گر بێن لۆ گروپەکەی داڕک. Wow amazing. بابەت پێتان برێم ئەو گروپە تایبەتە بە reaction ی کەیر احتیاج ئەو کریتمان بە تایبەت بە خۆمان تێدەگەن یعنی تایبەت بە خۆمانە. Wow تایبەت بە خۆتانە وڵا زۆر مهمە ئەمەش کە react ی کەیرمان بەکارهێنا زوو یەکسەر ڕەفزمان کردەوە ما ئێمە react ی کەیرمان ناچکە react ی ئەلەندەکانە ئیتر تم ڕۆژێک دادێتن کەسێک ئەبێت کە ئەو react ە بەکاربێنێ تر شکر بۆخوا کەسێک هەبوو ئەو react ی بەکارهێنا و پیرۆستان بێ react ەکە بژی. خۆمان دەڕسم و شتم دانا بگۆم تا meme م لەسەر دروستکەن reaction لۆ دەستار دەکەم ئام. Wow بەخۆی ڕسم دانێ ئەڵێ reaction meme لەسەر دروستکەن. ئێ ئێ کاتی تازە داڕ gaming دەناسی کاتی تازە فێرە فێر بووی زلۆ زلۆ بووی بژی درگم. وەڵای نازانم جەماعەت دەمێ هەوڵ دەم پێ بکەنم. بەقوەت بوو بەقوەت بوو. ئاه براکە ناسکە. حەو برام هەیە. بە منیش ڕاهەشت. Let's go. کاتی مەبەست زانی کە عەلی گروپی دانا ئێ باشە دەستی خۆش بێ react ی کێ تایبەت کردو بە گروپ چی؟ وەڵای جەماعەت من شۆک نەبووم بچم بڵێم react ی کرد بۆ خۆت ئازایم بە شۆک بووم وتم ئۆ ینی کەسێک هەبوو کە react ی کرد بەکاربێنێ wow ئەوش ئەوە دەرچوو ڕێک لۆ خۆی کراوە بژی. بەڵێ مەبەست بەڵێ دژە مەبەست دژە مەبەست. نا جەماعە مەسەلەوە دیار وەڵای لە خۆ عەزمە کێری بوو نازانم. What? نا جەماعە مەسەلەوە دیار وەڵای لە خۆ عەزمە کێری بوو نازانم. من جەماعە تەواو خلاصە من ناچم بچم بۆ ڤیدیۆ لەسەر ئەو بکەم کابرا خۆی ئەترافەکە حەزی لە کێرە من بۆ چم ینی مناقەشەکە بکەم مەبەستم react ی کێرەکەی پێ بکەم سەری گروپەکەی بکەم ئەمە گروپەکەیتی پیت و پای فکری دانانی گروپ مەبەست what ئەو بەزیتە براتی مەبەست ئەو پۆستە ئەو کورم یەکەم پۆستی تۆم دیت یەکسەر دزی بوت پۆستەم لە story کردم admin جامری گرە بەڵێ بۆ ئاژمونەوەی ئەم دوو کەچەڵە. ئەوە چیە؟ ئەوە تفاک ئاتی بەحسا react ی کرد تا بۆ خۆتان ئەوە کردووە بەراوە چییە؟ ئاساد بن. کاتێک علی وتی حەزم بە کێری فانەکانی ئەبێ خزمی سیاکردنە گەراتی ئەوە چییە؟ کرا زۆر مهمە ئاتی مهمە فانەکانیشی مانی باسی ئیشەکانی خۆیەکە ئیشە قۆرەکانی خۆی قسە قۆرەکانی خۆشەکە بەهرەت چییە؟ تا ئێستا تا ئێستا react ی کێر دانەناوە پیرۆزە دەکرێ wow داینێ سەری مسادەکەن تا خۆم هەتی لە شوێنی تریشی خۆتان دەکەن کورە ئەوە زۆر مهمە ها ئەها زاناکان 12 ساڵ پێش ئێستا لەوانەیە دو ساڵی تر مرۆڤ بتوانێت بفڕێت ئەیە 2000 years later. سڵاوتان لێبێ هاوڕێیان چاوتان ماچەکەی خۆشەویستن بەڕێز. ئەگەر زاناکان 2000 ساڵ پێش ئێستا وتبیان 2000 ساڵی تر بتوانێت مرۆڤ بفڕێت ئەوا دەفڕێت. okay من نەفڕێم من ڤیدیۆ لەسەر جۆکەرەکەم. wow okay لەوانەیە تۆ بفڕی. okay حەزەکەم ڤیدیۆ بکەی فێری چۆنێتی فڕیمان بکەیت چۆن بفڕین باشە چونکە تۆ ئێستا لەو سەردەمەی کە زاناکان پێشبینیان بۆ کردووە زان تۆ ئەفڕی ئەگە تۆ فڕیت ئەوە من گروپەکەی خۆم دەدەمێ. okay نەشویست ئەدەمێ خۆت بیسرەوە. okay 5 دلار دارک سات کێر کاراوە چییە؟ کاراوەتان خۆ کاراوە چینەوە بەڕە سات بن سات هەری باتەوە قەی ناکە دێ من کێرە بم لە بۆتان حەستان لە کێرە بۆیە مادەم حەستان لە کێرە من کێرە بم بۆتان بەس سلۆ حەلی زلۆ. ئەی بە مستەقەفانە دزیوەتی جەماعەت بەس ئێسەکە کردێتە ز زۆر زۆر مهمە ئەلا بژی کێر کێرەوین یالا کێر بن. بژی دارکەکان هەمووتان کێر بن گروپی پێنج فلس گروپی دارک. wow هەموو ئەلەندە چیەکە لەوێ یالا کێر بن هەستان لێ. عەلی وەیە ئەوەتە ستۆرەکەی من مەبەست فکری دانانی گروپ عەلی. ئەتە ئەتە ئافانەکانی خۆت باسەکە وەیە yes وەیە تاقەتم نەما باسمەوە گروپی 5 دلار بزان ئێستا مەش گروپی 5 دلار پشقل پێش هاکردنی مەبەست پشقل دوای هاکردنی مەبەست wow بۆتە عەنتەر جەماعەت بۆ ڕاستەکە بۆ عەنتەرێک سلێمان کێ گۆرانی بێ لە چای لە هەمان خۆش دەرێ خاوەن فلیم ئۆژی نەوزاد مەبەست king yo گۆل yes I taught it this song. بەس نازم هەبوو هەبوو دەیگو خۆشت بوت دەی دەفعم کە هەندێک تر باش شتێکی تر بڵێم. ناوت چییە؟ مەبەست کینگ کێ مامۆستای بیرکاریت بوو؟ That's a post. هەموو دنیا دەزانێ من fan ی مەبەستیمە ئەوە تاتۆی شڵپ شڵپ لەسەر قۆڵم کوتیمە شتە لێک چۆکان مەبەست کینگ کۆکەکۆلا مەبەست zero کۆکەکۆلا zero. سات من یلا اللهی بەخۆت بەجەماعەت کاکە پۆستی پۆستی گروپ پێ ئەو پۆستە براکەم. سپاس بۆ هەموو قەسف وەسفانی کە لەسەر منتان کرد سپاسان دەکەم هیوادارم قەسف وەسفی تریش بکەن react تان بۆ دەکەم قەیناکە هەر ڤیدیۆکت کرد قەسف بێ شتێک با ڕێزۆ بیکە با بە ڕێزۆ جواب بدرێەوە مەبەستم هیچ کەسێ نییە بەڵام ئیترەوە ڕاستیە ئەو جۆرە ڤیدیۆانی کەم دەکەم قەسف دەمێ بەشتی بە شێوەیەکی جوان بێتن نەک بە شێوەیەکی ناشرین کە لە تیکتۆک ئەوانی تیکتۆکن. جەماعەت ئەو کابرای هاتووە قسە بە من دەڵێتن لە okay ڤیدیۆ قەسفەکانی من مەش بهێنن بەوان تێگەی ئەوە جنێ و تەشیرە تا ڤیدیۆ تر تا کاتێک تر لە channel ی مەبەست کینگتان لەگەڵ و هەر شاد و بەختەوەر بن. bye bye. ئەو بۆ بۆس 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 پشقل لێرە لایکی بیر نەچێ. bye bye.